لە کۆتایی گفتوگۆی بەشی یەکەمی گۆرگاس نزیک دەبینەوە. لەوانەیە دوو مەسەلەی گرنگ هەیە کە لە ناو گفتوگۆکە جێگایەکی زۆر بنەڕەتیان هەیە لەسەر مەوزوعی ڕەوا و ناڕەوا. گفتوگۆکە چڕ لێرە ئیتر لێرە بەدواوە چڕ دەبێتەوە لەو دوو بابەتە. تەبعەن ئەمەش لە کوێوە هات؟ لەوێوە هات کە وتاربێژ لەبارەی ڕەوا و ناڕەواوە ئایا زانینی هەیە یانێتی و پۆڵس یەکێکە لە وتاربێژەکان تەلەبەی گۆرگیاسە لە گۆرگیاسەوە فێری وتاربێژی بوو و لەگەڵ گۆرگیاسەوە ساغ نەبوویەوە ئەرێ ئەمانە دەڵێن ئێمە لەبارەی ڕەوا و ناڕەواوە دەزانین یانی وتاربێژەکان یان نازانین فێرکردن لەبارەی ڕەوا و ناڕەواوە هەیە یان نییە سوکراتیش بۆ ئەمە ئەوە ساغ کاتەوە کە ئایا وتاربێژەکان لەبارەی ڕەوا و ناڕەواوە چی دەزانن؟ ئەوەی دەیزانن زانینی ڕاستەقینەیە بەرامبەر ڕەوا و ناڕەوا، یانی زانینی ڕاستەقینەی ڕەوا و ناڕەوایە؟ ئەو بنەمایەی کە ڕەوا و ناڕەوای پێ تەحدید دەکرێت لای ئەوان بنەما فعلەن بنەمایەکی ڕاستەقینەیە. بۆ فەحسکردنی ئەمە دەکەوێتە ناو گفتوگۆ لەگەڵ پۆڵسا. تا بزانین پۆڵس تا بزانێ پۆڵس لەبارەی ڕان ڕەوا و ناڕەواوە چی دەزانێ لە کاتێکا ئەو کاتێک خەریکی گوتار وتاربێژییە ئیشەکەی چییە ئیشەکەی ئەوەیە شتێک بە ڕەوا بناسێنێ یا بە ناڕەوای بناسێنێ ئایا ئەم هیچ لەبارەی ڕەوا و ناڕەواوە دەزانێت تا ئەمە ساغ کاتەوە تەبعەن لێرە مەوزوعی ڕەوا و ناڕەوا ئێمە دەتوانین مەوزوعی داد و ستەمەوە ئینە باوەکەیەتی کە بەکاردێنرێت زوڵم و عەدالەت و زوڵم من لێرە و جارجاری تر لە جیاتی ڕەوا و ناڕەوا ناچارم من بەکاربێنم لە جیاتی ناڕەوا ستەم ستەم بەکاربێنم کە لە کوردیشا وشەیە بەرامبەر زوڵمە یانی تەمام مەوزوعی ڕەواکە کە دەڵێن ڕەوا و ناڕەوا ڕەواکە عەدلە ناڕەواکە بەرامبەری بە بەرامبەرەتی کە دەکاتەوە زوڵم بەس ئەگەر لەم لەم لاوەی تر دەڵێی ستەم و داد ئاوا دەڵێیت ئیتر من لە هەندێک شوێنە کە ڕەوا ناڕەواکەم بەکارهێناوە بۆ ئەوەی تێکستەکە ڕۆشن بێتەوە لەو شوێنەش کە ینی اشتقاقی وشەکە وات لێ دەکا کە بە جۆرێک ینی وەکو بڵێ وشەکەش ڕەواکار دەتوانین لەوی تر بەکاربێنین بەس ڕەواکار بۆ شتی تر بەکار هاتووە یا ناڕەواکار لەبەرەوەی ناکەی پێوەیە نەفیەکە بۆ دووستکردنی ناو تۆزێ باش نییە لەبەرەوە ستەمەکەم بەکارێنەوە تۆ من لێرە جا لێرە گفتوگۆکە گفتوگۆکەی پۆڵس و گۆرگیاس هینە پۆڵس و سوکرات گەیشتە ئەو شوێنە کە سوکرات دەڵێ من پێم وایە ستەمکردن خراپترە لە ستەم لێکران پۆڵسیش دەڵێ من پێم وایە ستەم لێکران خراپترە لە ستەمکردن سوکراتیش دەڵێ من پێم وایە و تۆش پێت وایە و هەموو خەڵکیش پێی وایە ستەمکردن خراپترە لە ستەم لێکران. پۆڵسیش لەم قسەی سوکرات دەحەپەسێ، دەڵێ ی هاوار تۆ چی دەڵێیت؟ من کەی وام وتووە؟ تۆ بۆ بە ناوی منەوە قسە دەکەی؟ من پێچەوانەی ئەوەم وتووە، وتوومە ستەم لێکران خراپترە تا ستەم لێکردن. تەبعەن سوکرات ئەمە بۆ دەڵێ؟ دەیەوێت پێی بڵێ ئەگەر بێت و ئەوەی من دەیبینم تۆش بیبینی ئێوەش بیبینن ئەوە دەگەنە هەمان دەرەنجام. جا بۆ ئەوەی ئەمە ببینێ پۆڵس دەکەونە ناو دیالێکتیکەوە. لە ناو دیالێکتیکەکە ئەوە ڕۆشن دەبێتەوە کە سوکرات لە ڕێگەیەوە دەڵێ ستەم کردن خراپترە. تەبعەن دوای ئەمە پۆڵسیش کە ئەوە دەبینێ ئەویش دەگاتە هەمان نەتیجەی سوکرات. ئەوەیە دواتر سوکراتیش دەڵێ ئەی من نەموت تۆ و ئەوانەش لەگەڵ تۆ هاوڕا بوون لەسەر مەسەلەکە؟ ئێوەش پێتان وایە ستەمکردن خراپترە؟ ئەی من ڕاستم نەکرد؟ یانی لێرە سوکرات دەیەوێ بڵێ چی؟ دەیەوێ بڵێ ئێمە بۆ هی جەهلمان بە شتەکان، بۆ هی ئەوەی تەنها ڕواڵەتی شتەکان دەبینین، ئەو حوکمانەی کە دەیدەین لەسەر شتەکان حوکمێکی دروست نییە. لەبەرئەوە کاتێک ئێمە لەبارەی ئەم شتەوە دەزانین چۆنە و ڕۆشن دەبێتەوە، ئەو کاتە لەوانەیە ڕێک حوکمەکەمان پێچەوانە بێتەوە وەکو ئەوەی کە حوکمەکەی پۆڵس پێچەوانە دەبێتەوە. ئێستا تێکستەکە دەخوێنینەوە و لەگەڵ سوکرات و پۆڵسا هەوڵدەدەین هەنگاو بە هەنگاو بڕۆین تا ئێمەش ئەوە ببینین بزانین سوکرات چۆن ئەوەمان نیشان دەدا ستەمکردن خراپترە لە ستەملێکران. جارێکی تر سوکرات لێرە تاکید دەکاتەوە لە وێنەکەی حکومەکەی پۆلس بزانێ هەر تا ئێستا شەوە حکومەی دەدا لەسەر مەوزوعەکە ئەڵێ سوکرات باشە مادام دەتەوێ بیزانی دیانی لەبارەی ئەم شتەوە بزانی کە پێت سەیرە من دێڵێم وابزانم لە سەرەتای گفتوگۆکە وابزانە لە سەرەتای گفتوگۆ داین و من پرسیار دەکەم و تۆش وەڵام بدەرەوە یانی ئەمجارە شوێنی شوێنەکەمان دەگۆڕین من دەبمە پرسیارکەر پێشتر پۆڵس پرسیاری دەکرد ئێستا پۆڵس دەبێ وەڵام بداتەوە و سوکراتیش پرسیار دەکات پرسیارەکەی سوکرات چییە؟ ئا ئەمەیە پرسیارەکە ستەمکردن یا ستەم لێکران کامیان لای تۆ خراپترە؟ ئەم بە پۆڵس دەڵێ پۆڵسیش دەڵێ پێم وایە ستەم لێکران خراپترە ئەلێرا شتێک هەیە دەبێ سەرنجی یا بخەینە سەر لەلامان بمێنێتەوە ئەویش مەوزوعی خراپ و چاکە بەڵام لێرە خراپتر و خراپ و خراپترە ینی کامیان خراپترە لەوی تریان کەواتە لێرە مەوزوعی خراپە لە ئارایە خراپە و ئەو شتە تهدید دەکا بەخۆی فڵانە شت خراپترە لە فڵانە شت یانی حوکمێکمان لەسەری داوە بەچی بە بنەمایەک کە بنەمای خراپە و چاکەیە تەمان لێرە حکومەکە بە بەراوردە ینی هەر لە ناو خراپە خۆیەتی تەبەن کە دەڵێی فلانە شت خراپترە لە فلانە شت یعنی ئەم شتێک کە کەمتر خراپە لە لایەکی ترەوە چاکترە لە فڵانە شت ئەگەر دیوە چاکەکەی وەرگرین یانی ئەگەر ناچار بی بە ئەو دوو خراپەیە ئەوە یەکێکیان چاکترە پێی ناچار بی تا ئەوی تر ینی چاکترەکە دێتە ئەو شوێنە سوکرات دەڵێ باشە وەڵامی ئەوەشم بدەرەوە ستەمکردن قێزەونترە یا ستەم لێکران تەبان پۆلس دەڵێ ستەم لێکران خراپترە بەڵام لەبارەی ئەوەوە کە بە بنەمایەکی تر حکومێکی تر دروست دەکا ئەویشەوەیە کامیان قێزەوەنتر و ناشیرینترە لەوی تریان ینی لێرە یانی شتێکی بێزراو و شتێک کە حەزی لێ دەکەی پێت خۆشە تەبعەن ئەمە بە مانای جوان و ناشیرینیش دێت شتێک جوانە یا ناشیرینە شتێک جوان بێت تۆ شتەکەت پێ خۆشە شتێکیش ناشیرین بێت شتەکە ناڕەحەتت دەکات حەزی پێ ناکەی لێی بێزاری تەبعەن مەوزوعی قێزەونی و ناشیرینی و ئەمانە ئەمە بنەمایەکی ئیستاتیکیە یعنی ڕەبتی بە مەوزوعی جوانیەوە هەیە و لێرە چی کردووە سوکرات بنەمای جوانی دێنێت ئیستاتیکی بۆ ئەوەی ئەم مەوزوعی پێ یەکلاکاتەوە ئەو بەڕاستی هێنانی بنەمای ینی ئەو بنەمای ئیستاتیکیە بۆ ناو مەوزوعی ستەم، ستەمکردن و زوڵم و ئەوانە شتێکی سەیرە، یانی سەرنجڕاکێشە. ئێمە بۆ نمونە کاتێ سێری مەوزوعی زوڵم دەکەین خەیاڵمان بۆ ئەوە ناچێ ئەرێ زوڵم لامان جوانە یا ناشیرینە یا شتێکی قێزەون و بێزراوە. ئێمە زوڵم لەوێوە سێری دەکەین ئەرێ خراپە یا چاکە. زەرەرمەندە یا زەرەرمەند نیە ئەمانەش بیری لێ دەکەینەوە بەڵام مەوزوعی ئەوەی کە زوڵم جوانە یا ناشرینە ئەمە لە ڕاستیا زۆر کەم بیری لێ دەکرێتەوە بەس سوکرات دێ چی دەکا دێت لەم شوێنەشەوە بیری لێ دەکاتەوە یعنی چی یعنی ئێمە هەر حسێکی ئستاتیکیمان تایە ئەو حسە ئستاتیکی ئەویش جۆرەکە لە حکم تەبەن حکمی ئستاتیکی حکمێکە ئەم حوکمە ڕەبتی بە تەبیعەت و سروشتمانەوە هەیە. ئەو شتەی کە لەگەڵ سروشتمانا ساز نییە ئەوە وامان لێ دەکا بێزارمان دەکا وامان لێ دەکا هەست بە ناخۆشی بکەین یعنی بۆ نمونە شتێکیش ئەگەر شت هەیە باشە بەڵام چییە قێزەونە یعنی حەزی پێ ناکەیت نەک خۆشی و ناخۆشی نا یعنی مەوزوعی ناشیرین و جوانی ئەم حەز لێ نەکردن و ئەوانە ئەمە جیاوازە لە مەوزوعی چێژ و ئازار یعنی ئەمە کۆمەڵە بنەمای جیاجیامان هەیە شتێک ئازارت پێ دەگەیەنێ شتێکیش خۆشیت پێ دەدا لەگەڵ شتێک ناڕەحەت ئەمەیان دەکرێت ئاوە ئازار نا ناڕەحەتت دەکا شتێکیش وا لێ دەکا حەزی پێ بکەی ئەمەی کە تۆ حەزی پێ دەکەی لەگەڵ ئەوەی کە ئازارت دەدا ئەمە دوشتی جیاوازن عفوا لەگەڵ ئەوەی کە خۆشیت دەداتێ شتێک کە خۆش بنەمای خۆشی و ناخۆشی یا چێژ و ئازار تەبعەن کە دەڵێن خۆشی و ناخۆشی خۆشی ناخۆشی هەر چێژ و ئازارە لە ئاستە معنەویەکەیا یانی نەک لە ئاستە مادیەکەیا کە ئێمە عادەتەن ئێش بۆ ئێشی بایلۆجی بەکاردێنینە و ئێشە هەستەکی کە هەیە بەڵام خۆشی و ناخۆشی تۆ دەڵێی دڵم خۆشە دڵم خۆشە یا هەست بە دڵتەنگی دەکەم ئا ئەمە هین نییە یانی ئەمە ئیلاقەی بە ئازارەوە نییە یانی فەرزەن تۆ دڵت تەنگە یا دڵت ناخۆشە ئەمەش دەڵێین دڵمان زۆر زۆر ناخۆشە دڵت ناخۆشە ینی هیچ شینەک لە دڵتا هەست بە ئازار ناکەی یانی ئەوە نییە دڵت دێشێ ئازارێکی نییە ینی وەکو بڵێ هەستەکی نییە بەس چیە ناخۆشیەکە جۆرەکە جۆرەکە لە هەست کە هەستەکە سەروو مادییە ئەو هەستە و هەمووشمان هەستی پێ دەکەین دەڵێی دڵم زۆر تەنگە ئەم تەنگیە لە دڵا هەستی پێ دەکەین یعنی جاری وا هەیە تۆ کەسێک دەبینی حەز ناکەی ببینی کەسەکە حەز ناکەی ببینی چونکە کە دەبینی دڵت تەنگ دەبێت ناخۆش هەست بە ناڕەحەتی دەکەیت لە عینی کاتیشا هیچ شتێکی هەستەکی هیچ ئێشێکی هەستەکی لە ئارا نیە یعنی ئەوە نییە تۆ شوێنەکرد بێشێنی ئەو کەسە شوێنێکی وەکو چۆن ئەگەر لێت لە دەستت بدرێ یا بریندار ببێ ئێش دەکا ئەم ئێشە هەستەکیە نییە تۆ دەڵێ حەزی پێ ناکەم حەز ناکەم ئەو کەسە ببینم حەز ناکەم لەگەڵ ئەو کەسە دانیشم و هەندێک شت هەیە کە دەبینی فعلەن یعنی ڕووی لێ وەردەگێڕی لاتینە، ناشیرینە، قێزەونە. ئا ئەمەیان کە ڕووی لێ وەردەگێڕی لەگەڵ ئەو خۆشی و ناخۆشیە دوو شتی جیان. ئەمە جۆرەکە لە کورە ینی حەز پێ نەکردن بێزاربوون لەو شتە نەک ئازار بێزاربوون لەو شتەیە جا بێزاربوون لە شتێک شتەکە یانی بێتاقەتت کا ئەو حەزێکی هینێکی هەستێکی ناخۆشت بداتێ هەستێکی ئەمە زۆر گونجاوە بەکاری بێنی ئەڵێ ئەو شتە هەستێکی خۆشم دەداتێ فەرزەن تۆ دەچیتە ناو تەبیعە هەستێکی خۆش وەردەگری یا دەڵێ هەستێکی ناخۆشە ئەمانە ئەم هەستانە بەرامبەر شتێک دروست دەبێت کە جوانە یا جوان نییە یانی ئەوەی کە جوانە یا ناشیرینە ئەمە هەستێک دروست دەکا هەستەکە یا خۆشە یا ناخۆشە بەڵام شتێکی ترمان هەیە. کە ئازارمان دەدا، ئێشمان پێ دەگەیەنی، یا خۆشییەکی جەستەییمان پێ دەدا، چۆن ئێش ئێش هەیە جەستەت ئێش دەکا، خۆشی جەستەییش هەیە، یانی ئینسان خۆشیە خۆشیەکی هەستەکیە هەستی پێ دەکا. بۆ نمونە خۆشی جەستەیی کامەیە و ئینەکەی کامەیە، ئێشەکەی کامەیە؟ تۆ سەرماتە ئەمە ئێشە، بەڵام کاتێ دەچیتە بەر سۆبایەک گەرمت دەبێتەوە ئەمە هەست بە خۆشی دەکەی، هەست بە چێژ دەکەی، باوا بڵێم. ئەمە مەوزوعی گەرما و سەرمایە ئەوەیە کە تەسیر دەکات لەسەر هەستەکان. یا فەرزەن بۆ نمونە تۆ لە ناو شوێنێکی تاریکایت، ئەم تاریکیە تەسیرێکی ئین لەسەر فعلەن چاوت دەکات، بەس کاتێک کە دێیتە دەرێ چاوت ڕۆشن دەبێتەوە هەست بە خۆشی دەکەیت. جا ئەمە ڕەبتی بە هەستەوەرەکەوە هەیە. بەڵام لەناو ئەو شتانەی کە ئێمە دەیبینین بە چاو، بۆ نموونە تەبیعەتێکی جوان دەبینین، ئەمەش هەستێکمان لا دروست دەکات، بەس جیاوازە لەو هەستەی تر کە ئێمە بەهۆی تاریکیەکەوە هەست بە ئێشەکەی دەکەین، یانی هەست بە ناڕەحەتی چاومان دەکەین. ینی چاو لێرە چاوەکە ناڕەحەت دەبێ، هەستەکە ینی هەستەکە لە عەینی کاتا ناڕەحەتیەکە وەردەگرێ و خۆشی ناڕەحەت ناڕەحەتە یانی ناڕەحەتیەکە دەکەوێتە ناو هەستەکانمانەوە بەس لەوی ترا ئەوەی کە ناخۆشە لە لامان ئەوە ناکەوێتە ناو هەستەکانەوە یانی لە ناو هەستەکانە شتەکە ڕوو نادا بۆ نمونە تۆ خواردنێک هەیە تامی دەکەی خۆشە ئەم خۆشیە لە کوێ ڕوو دەدا لە ناو هەستەکە ڕوو دەدا یا خواردنێک دەخۆی تاڵ و ناخۆشە ئەمە لە کوێ ڕوو دەدا ئەمە لە ناو هەستەکە ڕوو دەدا لێرەوە دەتوانین ئاوا ئەمانە جیاکەینەوە ئەو شتانەی کە لە ناو هەستەکانمانە ڕوو دەدەن و ئەو خۆشی و ناخۆشیانە ئەمە ڕەبتی بە بنەمای چێژ و ئازارەوە هەیە بەڵام ئەو خۆشی و ناخۆشیەی کە هەستەکی نیە لە ناو هەستەکانمانا نیە ئەمەیان چییە؟ ئەمەیان کە لە هەستەکانا ڕوونادا هی دڵە ئەمەیان دەکرێت ناوی بنین حسی هەستی ئیستاتیکی یعنی هەستی ئیستاتیکی هەستێکی چی نییە؟ هەستێکی دەرەکی و مادی نییە فیزیکی نییە چونکە هەستەکانی تر ئەوەی کە هەیە لە دەرەنجامی فشار و ئەوانەوە دروست دەبێت یانی سەرما جۆرێکە لە فشار لە جەستە سەرما شتەکان وا لێ دەکا چڕ ببنەوە گەرماش وایان لێ دەکا بکشن ئەم کشان و چڕبوونەوە و کشانە چی دەکا خۆشی و ناخۆشیەکە ئێش و ئازارەکە دروست دەکات بەڵام لەوی ترا ئەوەی کە ئاوا دەچێتەوە یەک و هین دەبێت دەروونی تۆیە یانی هەستەکانت نییە یانی کە شتێکی خۆش دەبینی ئارامیەک دێتە ناو دەروونتەوە بەس ئەمە ناچێتە هیچ شوێنێکی هەستەکی هەستەکە لە ناو هەستەکە خۆشیەکە ڕووبدا لە شوێنێکی ترا ڕوو دەدا جا ئەمە حسی ئیستاتیکیە بۆ نمونە تۆ دەنگێکی بەرز دەبیسی گوێت عەزیەت دەدا ئەم دەنگە بەرزە ئەگەر هارمۆنیاشی تیابێ هەرچی دەکا هەر ئازارت دەدا کە لە حەدی خۆی بەرز بوو ئەگەر هاوارێت یانی بە کوبڵێنیش بێت ئەمە ئەم ناخۆشیەک ئەم ئێشەی کە پێت دەگا ئێشەکە لە ناو چیا لە ناو هەستی بیستنا ئێشەکەت پێ دەگا بەڵام کاتێک کە تۆ دانیشتی بە دیار گۆرانیەکەوە مۆسیقایەکەوە و یا کەسێک گۆرانی دەڵێ یا مۆسیقایەک لێ دەدرێ لەم مۆسیقا هارمۆنیا ینی نەشازی تێدەکەوێ ئەمە چی دەکا ئەمە هەستێکی ناخۆشت دەداتێ ینی وەکو دەنگە بەرزەکە ئینەکەی نییە ئازارەکەی وەکو ئازاری دەنگە بەرزەکە نییە ئەمیان ئازارەکەت لە شوێنەکە یا خۆشیەکەت لە شوێنەکە و لە ئەوی تریشانە لە شوێنێکی ترایە ئەوی تریان بە بۆنەی زەختەوە لەسەر گوێت ئینەکە دروست دەبێت ناڕەحەتیەکە دروست دەبێت ئێشەکە دروست دەبێت بەڵام ئەمیان ڕەبتی بە گینەوە نییە بە زەخت لەسەر گوێتەوە نییە ئەو کە هارمۆنیای نامێنێ لە ناوە مۆسیقاش نەشازی تێدەکەوێت هەست لە شوێنێکی ترا ئەمە ڕوو دەدا ئەم ناڕەحەتیە لەبەرەوە مەوزوعی ئەوەی ئیستاتیکیە جیای کەنەوە لە چی؟ لەوەی کە هەستەکیە. ئەوەی هەستەکیە ئەوە ناوی دەنێین چێژ و ئازار، ئەوەی ئیستاتیکیە ئیتر دەبێت بە جوان و ینی شتەکە بابەتەکە بنەمای جوانی و ناشیرینی ناوی بەری. بەس ئەم جوانی و ناشیرینیە هەم چێژ و ئازارەکەش یا خۆشی دەدا یا ناخۆشی. فەرەزەن ئازار ناخۆشیت پێ دەدا، چێژ خۆشیت پێ دەدا. بە هەمان شێوە ئەوەش جوانە خۆشیت پێ دەدا، ئەوەش کە ناشیرینە ناخۆشیت پێ دەدا. بەس تەبعەن ئەم خۆشی و ناخۆشیانەش لە خۆیانە جیاوازن، یعنی خۆشی هەستەکی لەگەڵ خۆشی ئیستاتیکی دوو شتی جیاوازن. لەلایەکەوە مەوزوعی زوڵم هەیە کە دەڵێین زوڵم یانی چی؟ یانی ڕووداوێک کە ڕوو دەدا لەبەردەممانا. ڕووداوێک لە بەردەممانا ڕوو دەدا کە زوڵم کردنی تیایە. یەکێک زوڵم لە یەکێکی تر دەکات. لەناو ئەم ڕووداوە ئەوەی کە ناڕە ئازارمان دەدا کامیانە؟ ئەوەی کە زوڵمەکە دەکا یا ئەوەی زوڵمەکەی لێ دەکرێ؟ بێگومان ئێمە تووڕەییمان بەرامبەر چی بۆ دروست دەبێ؟ بەرامبەر ئەوەی کە زوڵمەکە لە مەزڵومەکە دەکا یانی. و ئێمە لەویا بەردەوام چاوەڕێی فریادڕەسێکین بێت چی بکا؟ ئەوەی مەزڵومە دەری کا و ئەوی تر عقوبە بدا. جا جۆرێک زوڵم کردن لە شوێنەکە دەبێتە شتێکی قێزەون کە ئیتر تۆ ئەو کەسە دەبینی بێزی لێ دەکەیتەوە. کە ئەو کەسە دەبینی ینی وەکو بڵێ جۆرێک لە ڕشانەوە دێت ینی هەست دەکەی جۆرێک لە ناشیرینی دەبینی ناشیرینەکە ناشیرینێکی هەستەکی نییە یعنی کەسەکە لەوانەیە خۆی ستەمکارەکە کەسێکی زۆر قۆز بێ و لە هەندێک شوێنە تۆ بۆ نمونە لەوانەیە ژنێکی زۆر زۆر جوان دەرکەوێ و هەر کەسێک ئەم ژنە دەبینێت لە ڕووی جوانی دەرەکیەوە لەوانەیە فعلەن هەست بە جوانیەکەی بکا و لە لای خۆشیەکی بداتێ بەڵام کاتێ ئەم ژنە کۆمەڵێ ڕووداو لەم ژنە دەبینرێ لە کوشتن و بڕین و ئەوانەی ئەم ژنە چی لێ دێت لەگەڵ ئەو هەموو جوانیەکە هەیەتی ناتەوێ بیبینی کاتێک کە لەناو ڕووداوەکانە دەیبینی قێزەون دەبێت ناشیرین دەبێت یانی ئەمە لە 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 ئەفلاما زۆر جار ئەمە لەوانەیە ئەمەتان بینی بێ کە فعلەن شکڵەکەی سەرنجڕاکێشە جوانە لە ڕووی ئیستاتیکیەوە هەستێکت پێ دەدا لەوانەیە ئەسڵەن هەر لەو هینانە بچێ لەو ژنانە بچێ کە شاعرەکان تەسویری دەکەن بەڵام کاتێک ئەم ژنە دەبینی خیانەتێک دەکا بە خیانەت هاوڕێیەکی لەناو دەبا یا دەچێ فەڕزەن منداڵێک دەکوژێ یا دەچێ کۆمەڵێ شت لەمانەی کە ئەم ڕووداوانە تایە دەردەکەوێت ئیتر بەرە بەرە ئەم چی دەبێت ئەم جوانیە دەچێتە ناو ئەو ناشیرینی و قێزەونیەوە ئیتر وات لێ دێت ئیتر شکڵەکە نابینی یانی ئەمە ئەوە دەبینی کە لەناو شکڵەکایە ئەو ڕووداوانە دەبینی یانی کە دەیبینی ئەو کاتە وەکو شکڵێکی جوان نایبینی وەکو دڕندەیەک دەیبینیت یانی لە ڕێگەی کردەکانیەوە ئەو کردانەی کە هەیەتی کە کردەی دڕندەیەکە تۆ وێنای دڕندەیەکی تیا دەکەیتەوە بەڵام ئەگەر کەسێک ئەمانەی نەبینی بێ ئەوە وێنای پەریەکی تیا دەکات و هەست دەکا پەریەکە هەست دەکا زۆر مێرەبانە زۆر فلانیە بەڵام کاتێک دواتر ئەگەر هاتوو ئەمەی بینی ئەو کاتە چی لێ دێ ئەوە هەمووی دەڕوخێ ئەوەی کە لە دەرەوە ئەوەی کە ڕواڵەتیە دەڕوخێ جا لێرە ئەو کەسە چی لێ دێ ئیتر لەوەوە نییە کە فەڕزەن تۆ کەسێکی ستەمکار هەیە لەوەوە کە ناتەوێ بیبینی چونکە دەترسی زەرەرت لێ بدا ئێشت پێ بگەیەنێ ئەمە شتێکی ترە ئەمەیان بنەمای چێژ و ئازارەکەیە یا زەرەر و قازانجەکەیە بەڵام تۆ کەسێک گەیە ستەمکارە حەز ناکەی بیبینی یانی لەوێەوە نییە کە ئەو دەتوانێت زەرەری لێ بدا ئەو ناتوانێت زەرەری لێ بدا بەڵام لەگەڵ ئەوەشا کە ناتوانێت زەرەری لێ بدا ناتوانێت ئازاریشی پێ بگەێنێت تۆ چی دە حەز ناکەی بیبینی. ئەمە چییە؟ بۆ حەز ناکەی بیبینی؟ چونکە بەڕاستی شتێکی ئەوەی کە ئێمە حەز ناکەین بیبینین چییە؟ شتێکی قەزەونە. ئەوەی کە شتێکی ناشیرین و قەبیحە، یعنی قوبحێکی تیایە. من مەوزوعی قێزەونیم بۆ بەرامبەر بە قوبح بەکارێنەوە. یان کە دەڵێن شکڵێکی قەبیحە ینی قێزەونە. و ئەمە هەستێکی زۆر زۆر ناخۆش لە لای ئینسان دروست دەکات، ینی هەستێک کە فعلەن زۆر ئازاری زیاترە لە هەست، ینی شتە هەستەکیەکان. زەخت دینێکی وەکو بڵێ ئازارێکی زۆر لە ناو تا دروست دەبێ، نارزانی لە کوێیە. ئەوە نییە بڵێ لە لە جسم مایە، لە فلان مایە، دڵت دادەگیرێ. ئەمانە ئەم منطقەیە کە ڕەبتی بە جوانیەوە هەیە، ئەم منطقەیە وێران دەبێت. یعنی حسی ئستاتیکی تۆ، ئەو منطقە ئستاتیکیەی تۆ بەوەی ئەم قوبحەوە کە دەیبینی چی لێ دێ وێران دەبێت. لەبەرەوە چی دەکەیت؟ لێی دوور دەکەویتەوە. بۆچی؟ چونکە لە شوێنەکە فعلەن ئازارت دەدام. جا لێرە و بنەمایانە دەبێت لێک جاکەین. مەوزوعی جوانی و قێزەونی، ئیتر جوانیەوە لێرا دەبێت معنایەکی زۆر تایبەتیەیە و معنە عامەی نییە کە باسی دەکەین. طبعا ئەگەر لە عەرەبیام لە حەزەتان کردبێ حەسەنە، وشەی حەسەنە بە معنای چاکەش دێ و بە معنای ئەم جۆرە لە جوانیش دێ. حسن ینی هندێت وەکو بڵێ بە معنای هەم جوانی دێت، جەمالی ژەیە ئێستا، بەس جەمال لەگەڵ حوسنا جیاوازە. یعنی ئەمەی لێرە هەیە وەکو جوانی، طبعا ئستاتیکا لە ڕاستیا لە هین دەکۆڵێتەوە، لە ئەوەی کە ڕەبتی بە هینەوە هەیە، حەسەنەوە هەیە. وشەی حەسەن کە لەناو عەرەبیەکە هەم معنای چاک و هەم معنای جوانیش دەگەیەنێ. حەسنا کێیە؟ ژنێکی جوانە. بەس جەمیلەشمان هەیە. جەمیلە و حەسنا زۆر فەرقیان هەیە. ینی جەمیلە ئیتر ئەمە شتێکی فعلەن شکلیە، بەس ئەوی تر ینی لەبەرەوە ڕەبتە بە ینی چاکیەکەی جوانیەکەی لە دروست دەبێت. کە وتمان شتێکەیە بە ڕواڵەت بە حس حسیەن جوانە، بەڵام کاتێک کە کار و کردەوەکەی دەبینی ئەو جوانی لە دەست دەدا. بەڵام شتێکەیە لەوانەیە ڕواڵەتەکەی زۆر جوان نەبێ، بەڵام ئەڵێ شیرینە، دەڵێ خوێنی شیرینە، ڕەزای سووکە. ئەم وشانەی کە بەکاریان دێنی ئەڵێ جوان نییە بەڵام خوێنی گەرمە، بەڵام ڕەزای سووکە. ئەمانەی کە بەکاری دێنین ئەم وشانە، ئەمە ڕەبتی بەهینەوە هەیە، بە جوانیەکی ترەوە هەیە، جۆرێکی تر لە جوانیەوە هەیە. بۆ نمونە تۆ هینێک دەبینی، ئاژەڵێک دەبینی، ئاژەڵەکە لە شکڵیا ئاژەڵێکی دڕندە دیار نیە و زۆر جوان، بەڵام کاتێ هەڵسوکەوت دەکات دەبینیت لە هەڵسوکەوتەکەیا چی لێ دێ. ئەو کاتە کە هەڵسوکەوتەکەت لێبینی و دڕندانە بوو، ئەو کاتە ئەوی نەت نییە بەرامبەری، ئەو جوانیەی تێک دەچێت. بۆچی؟ چونکە لە ناو مۆزوعی جوانیە چیش هەیە؟ بەرائەت هەیە. یعنی ئێستا بۆچی منداڵ جوانە؟ هەر لەوە نییە کە هینە، لەبەرەوە فعلەن منداڵ هیچی هەستەکە هیچی تیا نییە، هیچ نیازێکی نییە، یعنی هەر جوانیەکی هێنی تایە و تەواو، ئەوانەی تیا نییە. یعنی ئەو شتانەی تیا نییە کە ڕێگرن لەوەی ئێمە ئەو هەستە ئستاتیکیەمان لەلا دروست ببێت. جا ئەمە بۆیە تەفسیلم پێدا، چونکە لە ڕێگەی مەوزوعی بنەمای ئستاتیکیەکەوە سوکرات دێ ئەو مەوزوعە یەکلا دەکاتەوە بۆ پۆڵس کە ستەمکردن چیترە، خراپترە لە ستەم لێکران. ئەوە بنەمای خراپ و چاکە، خراپ و چاکمان هەیە. بنەمای لێرە جوان و ناشیرین، بزانین دوایەوە چیترمان هەیە. طبعا پێشتریش بنەمایەکی تر هەیە لەگەڵەوە، قازانج و سوود و قازانج. ئایا سوود دەگەیەنێ یا قازانجی هەیە؟ طبعا ئەو دەڵێ ئەوەی جوانە، ئەوەی جوانە یا دەبێت سوودێک بگەیەنێ یا دەبێ خۆشیەک بدا یا سوود یا خۆشی تاوان لێرە ئەوەی کە ینی ئەوەشی کە خراپە یا عفوا ئەوەی کە ناشیرینە ئەوەی کە ناشیرینە یا ئازارت دەدا ینی پێچەوانەی ئەو یا زیانێکت پێ دەگەیەنێ یا ناخۆشیت دەداتێ یا یان یا ناخۆشە یا زیان بەخشە جا لێرە سەیری نمونەکەی کە پێشتر هێنامەوە شکلێکی جوان دەبینی ئەمە خۆشیت پێدەدا بەڵام کاتێک کە تەسەروفێکی دڕندانەی تیا دەبینی ئەو کاتە چی دەکا ئەمە زەرەر دەدا بەهۆی ئەمەی کە ئەمەی تایە ئەو کاتە چی نەفی دەبێتەوە جوانیەکەی نەفی دەبێتەوە ینی ئەو حسە ئستاتیکیەت بەرامبەر ئەو شتە ئیتر ناجوڵێ یعنی وەزان وەکو چی وایە وەکو وایە شتێکی ناشیرین ڕووی خۆی بە شتێک پۆشی بێ کە جوانە بەڵام کاتێ ئەم شتە لا دەبا ناشرینیەکەی دەردەکەوێ ئەو کاتە ئەو شتە ڕواڵەتە ئیتر چی نابێ ئەو ڕواڵەتە ئیتر ئەو هەستەی پێ ناکرێ جارێکی تر داینێت و هەر شکڵە ڕاستەقینەکە دەبینی ڕواڵەتەکە نابینی هەر لەبەر ئەوەیە کاتێکە ینی جوانی ئەوەی کەوا دەکا جوانی نەفی ببێتەوە زەرەردانە یانی ئەگەر شتێک جوان با چەند جوانیش بێ بەڵام دڕندەیی لێ بینرا لە ڕێگەی دڕندەییەکەوە جوانیەکەی چی لێ دێ نەفی دەبێتەوە بۆچی چونکە کاتێک کە تۆ دەیبینی یەکسەر شتە ناشیرینەکە دەبینی ئەوی تر زەرەردانەکە کە ئەوە دەبینی بەهۆی ئەوە ناشرین دەبێت تەبان پۆڵس دەڵێ ستەم کردن قێزەونترە لە ستەم لێکران. ئەمە بۆچی ناتوانێ پۆڵس لێرا بڵێ نەوەڵا ستەم لێکران قێزەونتر؟ ئێ چونکە فعلەن ئێمە کە بۆ نمونە لە چیرۆکەکانە کە چیرۆکەکان دەخوێنینەوە زاڵمێک دەبینین و مەزلومێکیش دەبینین مەزڵومەکە هەرگیز ئەو هەستەمان لا دروست ناکا هەست یانی کە شتێکی قێزەونە بەعکسەوە ئەوەی کە قێزەون و ناشیرینە لە لامان قەبیحە چییە ئەوەیە ستەمکارەکەیە یعنی ستەمکارەکە بەڕواڵەتیش چەند جوان بێ هەر قێزەونە هەر بێزل لێ دەبێتەوە ینی کە سێری دەکەی یعنی حەز ناکەی سێری بکەیت حەز ناکەی بیبینیت بەڵام بۆ ستەم لێ کراوەکە وانیە یانی ستەم لێ کراوەکە ئەگەر نەشت بیبینی لەوەوە نییە کە ناشیرینە لەبەر ناشیرینەکەی ئەویش ناڕەحەتت دەکا بەس ناڕەحەتیەکەی لە ناشیرینیەوە نییە هەر لەبەرەوەیە سکرات تەبان ستەم لێکرانیشی ئەو پێ جوان نییە لە ڕاستە یانی ئەوەی کە ستەمی لێ دەکرێت ئەویش جوانی تیا نیە بەس قوبحی تیایە یانی جوانی تیا نیە و بەڵام قوبحیشی تیا نیە یانی قەبیح نییە هەر لە بینی کە هەر لە ناو کۆمەلگا ئێمە کەسێک کە دەبینین بۆ نمونە تەعەدایەک لە تەعەدایەکی جنسی لە ژنێک دەکرێت وە ژنەکە خۆی ڕازی نیە بەمە بەهۆی ئەم تەعەدایەوە ئەم ژنە ناشیرین ناوێت کە زوڵم لێکراوەکەیە یعنی ئەگەر فعلەن حسی ئیستاتیکی ئێمە هین یعنی ئیشکا لێرە حسی ئیستاتیکی بە معنای حەسەنوینەکە دەڵێم بە معنای جوانیە ناوەکیەکە دەڵێم جوانیە جوانیەکە کە لە کردا هەیە لە ژیانە هەیە ئەگەر بەو حسەوە ئێمە سەیری ئەوە بکەین هەرگیز ڕێگە بە خۆمان نادەین ئەو ژنە بە ناشرین ببینین چونکە ئەو ژنە بەرگری کردووە لەوەی تەعدای لێ بکرێ و هێزی نەبووە بۆ بەرگری کردن ئەم زوڵمی لێ کردووە یعنی مەزڵومەکە لە لامان چی نییە ناشرین نییە ئەی چی بە ناشرین لێرە دەبینین زاڵمەکە لێرە بە ناشرین دەبینین. تەبعەن هەمان شتیش بۆ هین یانی ئەگەر ئەمەش پێچەوانە کەینەوە فەرەزەن لە مەوزوعی یوسف و زلێخا ئێمە زلێخا بەو هەموو جوانیەوە بەس لەو موقفا کە دەیەوێ فعلەن زەخت لە فشار بخاتە سەر یوسف و ئیرادەی زەوتکە لێرە زلێخا ناشرینە و ئەمانە شتەکان ناشرین دەکەن وەکو بڵێی ئەگەر ئەمە پێچەوانەی کەیتەوە یەکسەر هەست هەست دەکەی یانی بەم هەستە دەتوانی هەست بکەی بەس کێشەی ئێمە ئەوەیە جوانی دەرەکی ڕواڵەتی کە هەیە کە ڕەبتی بەم حسە ئستاتیکیەوە نییە ئەم حسە ئستاتیکیەمان هین کردووە وەکو بڵێ کوێر بووەتەوە لە جیاتی ئەوە حسە دەرەکیەکەمان هین کردووە کە چێژی حسە دەرەکیەکان وەکو چێژی هەستەکی وایە بەرامبەر بە چێژی ڕۆحی یعنی ئەو خۆشی کە بەدڵت دەگات ئەوەندە فەرقی هەیە یعنی خۆشی خۆشی بینینێکی دەروونی ئەوەی کە لە دڵایە دەڵێ دڵم خۆشە بە شتێک لەگەڵ خۆشیەک کە بە هەستەکیە وەکو ئەوەی گەرما و سەرماکە کە تۆ زۆر سەرماتە و گەرمت دەبێتەوە هەست بە خۆشیەکی هەستەکی دەکەی ئەوانە چەند فەرقیان هەیە مەوزوعی بینینی خۆشی لە جوانیش لە جوانیە ڕواڵەتیەکە و لەم جوانیە ئەوەندە فەرقی هەیە یعنی کە ئێمە دەڵێن شتێک جوانە جوانە تەمان بە هەردوو ماناکە لای ئێمە بەکاردێنرێ لە کوردیا یعنی تۆ دەڵێ هەڵسوکەوتی جوانە ئەم جوانەیە ئیتر لە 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 جوانە بە مەعنا ڕواڵەتەکەی دەرچووە. جا لێرە لەو حسەوە سەیری کەن. کە لەو حسەوە سەیری دەکەن بچنە ناو نموونەکان، بێنە پێش چاوتان. بزانن مەزلوومێک دەبینن کە قەبیح بێ؟ بەڵام تۆ بۆ نموونە زاڵمەکان بێنەرە پێش چاوت. کەسێکی وەکوو عودەی بێنەرە پێش چاوت. فعلەن شتێکە قەبیحە هەر حەز یانی ئەگەر بێت و سجنیش کرابێ هەر سجن کرابێ و هیچ دەسەڵاتێکی نەبێ و فەرەزەن ئەمە ماوە و ئەوانە حەز ناکەی بیبینی چونکە هەست دەکەی دەعبایەکە دەعبایە دەبینی لە کاتێکا بەڕواڵەت چییە بەڕواڵەت کەسێکی اعتیادی و هێنە بەڵام کە تۆ دەچی لە ڕاستیا ئەم کەسە نابینی و وەحشەکەی ناوی دەبینیت یانی وەکو ئەو وایە دەعبایەکی زۆر ناشیرین لەناو قەفەزێکا ببینی کە حەز ناکەی چی بکەی سێری کەی ئەوەنە ناشیرینە جا لەناو ئەفلامە ئەو هینە هەیە ئەو قوبحە ناش نیشاندانی ئەو قوبحە ینی بوونەوەری وا بۆ دروست دەکەن ئیتر پڕە لە قوبح ینی هەستێکی زۆر ناخۆشت دەداتێ چۆن بوونەوەری ترسناک دروست دەکرێت ئاوا قەبیحیش دروست دەکرێت جا ئە لێرەوەیە ئەمەم هەموو بۆ درێژە پێدانە بەم مەوزوعە بۆ ئەوەی تێبگەن لەوەی کە مەوزوعی یانی لە کوێوە ئەمە قێزەونە ستەم ستەمکار ستەمکردن لە کوێوە شتێک کارێکی قێزەونە تاوان کە دەڵێی ستەمکردن قێزەونە یانا تۆ باسی کردەکە دەگەی ئەگەر کردەکە قێزەون بێ فاعلەکەشی قێزەونە یانی ستەمکارەکەش قێزەونە جا لێرەوە ئەو دێت ئەم بزانە ئەم حسا یانی ئەو حسە باڵ بەرزەی حسە ئستاتیکیە باڵایی سوکرات ینی ئەلێرا چۆن خەیاڵی بۆ ئەوە دەچێت ینی بیر لەوە دەکاتەوە کەم لە مەوزوعی زوڵم و ئەوانە ئەم مەوزوعە ئیستاتیکیە بێنێتە پێشەوە یانی باسی قێزەونی و قبح بکا یانی و ناڵێم لەوانەیە بیرکردنەوە لەوەی لەم شتانە ئایا بۆ نمونە ئازادی جوانە یا جوان نییە ئەرێ دادوەری جوانە ڕەوایی جوانە یا جوان نییە حەق جوانە یا جوان نییە ئەمە پرسیارێکی سەیرە لە ڕاستیا. زوڵم جوانە یا ناشرینە یا قەبیحە؟ جا ئەمە سوکراتە لێرانە لە شوێنی تریشا ئەم مەوزوعە ئیستاتیکیە لە لای ئەم حسە ئیستاتیکیە زۆر لە لای گرنگە. تاوان ئەم حسە ئیستاتیکیە کە هەیە یعنی ئەو هینە نییە ئەو مەوزوعی چاک و خراپە نییە یانی حسی ئیستاتیکی شتێکە خۆی سەر بە چاکەیە. یانی سەر بە چاکەیە بەڵام خۆی چاکە نییە خۆی چاکە نییە یانی ئێمە کاتێ شتێکی جوان دەچینە ناو تەبیعە هەستێکی خۆشمان پێ دەدا ئەمە عیلاقەی بە چاکە و خراپەوە نییە بەڵام یەک شتیش هەیە ئینسان چەند لە ناو چاک بوونا بێ ئەوەندە زیاتر تەبیعە دەتوان تەبیعە جوانیەکەی خۆی پیشان دەدا بۆچی چونکە لە دۆخێکی ئەمانایە یانی ئەوەی کە چاکە ئەوەی کە جوانە بە جوانیەکەی ئەو خۆشیە دەبەخشێ لەبەرەوەی لە ئەمانایە چی دەکا ئەو خۆشیەی خۆی ئەو جوانیەی خۆی ئاشکرا دەکا دەیدرەوشێنێتەوە وە لێرە مەوزوعەکە خۆشی و ناخۆشیە نەک چاکە و خراپە بەڵام ئەم خۆشی و ناخۆشیە یعنی خۆشی و ناخۆشی تریش هەیە دژی چاکەیە یعنی وەکو بڵێ دەمانخاتە ناو خراپبوونەوە خۆشی و ناخۆشی هەیە ینی خۆشی هەیە تووشی خراپبوونمان دەکات بەڵام ئەم حەسە ئێستاتیکیە هەمیشە چییە؟ یعنی تۆ ئەگەر لە ناو چاکبوونا نەبی ئەسەن ئەم حسە بەو کاراییە بەو فەعالیە ئیش ناکات بە معنایەکی تر هونەرمەند چەند لە ناو چاکبوونا بێ ئەوەندەش جوانی لە هونەرەکەیە ئاشکرا دەبێ ئەم ڕەبتە لە بینی ئەم دوانە هەیە لە بینی چاک و جوانە ئێتر جاری وا هەیە تەبان ئەم ئەم فکرەیە سوکرات لە شوێنی تریشا دەیەنێ تەنانەت ئەو پێ وایە هەموو شتێکی جوان چاکە و هەموو شتێکی چاکیش جوان کەواتە جوان و چاک پەیوەندیەکی هێنیان هەیە پێکەوە پەیوەندێکی تەواو تەواویان هەیە پێکەوە یعنی بە پەیوەندێکی وەکو پەیوەندێکی ئۆنتۆلۆژیە ینی چۆن ئۆنتۆلۆژیە یعنی ناکرێ شتێک هەبێت جوان بێ و بەڵام چاک نەبێت و ناکرێ شتێکی ژەبێت چاک بێ و جوان نەبێت یانی ئەوەی چاکە جوانە ئەوەشی بەڵام چاک لێرە چاکە بۆ جسم چاکە بۆ جسم نا چاک بە مانای چاکی ینی بە مانای تەندروستی نا بنەمای تەندروستی نا بە مانا باڵاکەی چاک بوون یانی ئەوەی ئەخلاقیە چاکەی ئەخلاقی و لە نێوان ئەم چاکە و لە نێوان ئیستاتیکا ڕەبتێکی یانی لە نێوان ئەخلاق و ئیستاتیکا ڕەبتێکی جەوهەری هەیە و ئەم دوانە ناتوانین لە یەکتر جیایان بکەینەوە ینی ئەگەر هاتوو کردەیەک کردەیەکی ئاکاری بوو سەرچاوەی لە چاکبوونەوە گرت ئەوە لە هەمان کاتا و کردەیە کردەیەکی جوانیشە. و ئەم جوانیەم لە کردەکانا ئێمە لەو کردە کردانە لە ڕاستیا دەتوانین بیبینین. ئەوە لە مەوزوعەکە دوور دەکەوینەوە چونکە ئێستا ئێمە هین دەکەین ینی مەوزوعەکەمان ئێستاتیکا نیە لە ڕاستیا ئەو مەوزوعەی کە ئێستا قسەی لەسەر دەکەین ئەوەیە سوکرات تووشی ئەمەی کردوین لە کوێوە لەوێوە کە ئایا ستەمکردن ناشرینە یان نا ئاخر دەی مەوزوعەکە ئەوە نییە بڵێین فۆرمی دەدەین یانی ئێمە ناین ئەوەی ینی ئەوەی ئیستاتیکیە ئەوەی بەرهەمێکی ئیستاتیکیە ئێم بەرامە چۆن شیکەینەوە بزانین فۆرمویە مەوزوعەکەی ئێمە لەویایە ئایا ستەمکاری ئێمە چۆن هەستی پێ بکەین ستەمکاری ناشرینە من دەمەوێ لێرە ئەو باسە ئەوا درێژ دەکەمەوە بۆچی بۆ ئەوەی ئێوە بتوانن بەو هەستەوە لە شتەکە بڕوانن تا ئێوەش بزانین دەگەین هەمان نەتیجە ئێوەش دەگەن هەمان نەتیجە فعلەن کاتێک کردەیەکی ستەمکارانە دەبینی تۆ دەتوانی ئاوا بیبینی ینی ئەو بەو هەستە هەستی پێ بکەی کە شتێکی قەبیحە ینی ئەو ناخۆشیەت پێ بدا کە شتێکی قەبیح پێت دەدا یعنی من لە ڕێگەی ئەم نمونانەوە دەمەوێت ڕێگە خۆشکەم بۆ ئەوەی ئێوە بتوانن هەست کەن بەوەی کاتێک زاڵمێ دێنە پێش چاوتان ئەو هەستە بکەن، هەست بەو قوبحە بکەن یانی بەو ناشیرینیە بکەن، کاتێک زوڵمێک دێننە پێش چاوتان هەست بە ناشیرینیەکەی بکەن. ئەمانە هەمووی بۆ ئەوەیە. جا لەبەرئەوە مەوزوعەکە خۆی بەڕاستی ئیستاتیکا نیە تا بێم من باسی ئەوە چی بکەم ئەوە بکەم ئایا بۆ ئەوەی بەرهەمێکی ئیستاتیکیمان هەبێ چی پێویستە و چی پێویست نیە. مەوزوعی فۆرم فۆرم لە هەر شتێکا کە هەبێ دەبێ هەبێت یانی ئەمە یانی هیچ شتێک نییە فۆرمی نەبێت هیچ شتێک هەموو ئەوەی کە هەیە هەموو ئەوەی کە هەیە فۆرمی هەیە هەمووی ئەوەی کە هەیە ئەوەی کە دەڵێن هەیە کە تۆ دەڵێی هوشیاری، هوشیاری یا لە لە گوتنا دەردەکەوێ یا لە کردەیەکا دەردەکەوێ یا لە شتێک لە شتەکانا دەردەکەوێ. لەبەرئەوە مەوزوعەکە یانی هین نییە، ئیشە ئیشەکە لەسەر مەوزوعی فۆرم و ئیستاتیکاوانە نییە، لەسەر حسە، حسی ئیستاتیکیە. لەسەر بەرهەمی ئیستاتیکی نییە، لەسەر حسی ئیستاتیکیە. ئەم بەم حسە ئایا ئێمە ئەم حسەمان هەیە بتوانین لە کردەیەکی زاڵمانە هەست بە ناشیرینی کردەکە بکەیت؟ ئەو هەست هەستکردنەمان تیایە؟ یا ئایا ئێمە کاتێک زاڵمێک دەبینین هەست بە ئاوامان لێ دێ کە حەز نەکەین سەیری بکەین؟ یانی شتێکی مەکروه بێ کورهمان یانی بێزمان لێ بێتەوە بێزارمان کات مەوزوعەکە ئامەیە دەی ئەوەی سوکرات دەڵێ ئەوەی بێزارت دەکا یانی ئەوەی کە ئاوات لێ دەکا یا ئەوەیە زیانت پێ دەگەیەنێ یا ئەوەیە ناخۆشیت دەدات یعنی یا ئازارت پێ دەگەێنێ یا زیانت پێ دەگەێنێ تاوان لێرە ئازارەکە ئازارێکی هەستەکی نییە ئازارێکە ڕەتی بۆ حسە ئستاتیکیەوە هەیە یانی تۆ گەرەوە حسە ئستاتیکیت نەبێ حساس نەبێ تۆ هەست بەوە ناکەی یانی تۆ زاڵمێ ببینی هەست بەو ناڕەحەتیە ناکەی کاتێ ئەو حسە ئێستاتیکیەت کوێر بووبێتەوە یعنی کەسێکی فەڕزەن چوزانم کۆیلایەتی ببینی تۆ ناڕەحەت نابی ئەو شتانێک کە فعلەن ناشرینن ئێستا کۆیلایەتی شتێکی ناشرینە کۆیلایەتی شتێکی ناشیرینە زۆر شت دەیە کە ناشیرینە بەس کە دەڵێن ناشیرینە ئەم ناشیرینیە ڕەبتی بە ناشیرینی شکڵیەوە نییە ینی ئەوەی کە ئەم شتە دەکرێت کەسێک کۆیلە کۆیلە بێ بەڵام لە ڕوو ڕوخسار وانەوە باڵا بەرز و قۆز و ئەوەی کە خۆمان پێی دەڵێن قۆزە جوانە بەڵام کاتێ ئەمە لە دۆخی کۆیلەیەکە دەبینین کۆیلەیە کە ڕازیە بە کۆیلایەتەکەی نەک کراوە بە کۆیلە بەڵام خۆی نەبووەتە کۆیلە ئەوە ئەوە ئەو دوانە فەرقی هەیە بەس ئەمەی کە خۆی ڕازیە بە کۆیلایەتەکە و کۆیلایەتەکە بینا دەکا تاسیلی دەکا ئەم کەسە کۆیلەیە تەمانەوەی کە بەو شکلە کۆیلەیە ڕازیە بە کۆیلایەتەکە بۆ سەردارەکە ئێستعدادی هەیە زوڵم بکا ئێستعدادی هەیە خیانەت بکا ئێستعدادی هەیە هەر شتێک لە شتەکانەیە بیکە ئەمە لە شکڵا چەند تینیش بێ هەرچیە هەر فعلەن هەست دەکەین کەسێکی قەبیحە کە ئەمە دەڵێنە فڵانە کەس قەبیحە مەبەستمان لە شکڵی نییە لە ڕاستیا شتێکی کردو قێزەونی کردووە ئیتر تۆ بێزی لێ دەکەیتەوە بەڕاستی دەڵێ بێزم لێ دەبێتەوە وە شتانێکە ئێمە بێزیان لێ دەکەینەوە ئەم بێزکردنانەش خۆراکێ نییە هینێکی بۆگەن نییە ئینسانێکی بۆگەنە چوزانم ڕۆحێکی دەروونێکی بۆگەنە و ئەمە جۆرێکی ترە لە هەست کە لە ئینسانە هەیە و لێرە سوکرات ئەم مەوزوعە دێنێتە پێشەوە بۆ ئەوەی ئێمە بزانین ستەمکردن خراپە یا ستەم لێکران.